دیارترین ئەو ڕێکارانە ئەوەیە کەمیان هەموو هاوڵاتیان ئاگادارکردنەوە کە ئێمە ئێستا لە قۆناغێکی زۆر مەترسیداری ئەم پەتایەن پێویستمان بە ڕێکاری زیاترە بە خۆپارێزی زیاترە بە نەهاتنە دەرەوەیە بەمانەوەی لە ماڵەکانمان بۆیە تەنیا هاتوچۆل ئۆتۆمبیل قەدەغە نەکراوە هاوڵاتیانیش کە بەبێ ئیش بە جادەکان ئاپسوڕێنەوە بە پیادەش بسوڕێنەوە ئیجراتی یاسایی بەرامبەریانەکرێ و هێزی پێویست ئەنێرێ بۆ و گەڕەک و شوێنە گشتیانی کە خەڵکیانە کۆبێتەوە و هیوادارم هیچ کەسێک لەو شوێنانە قەرەباڵخی دروست نکا بۆ کاری زۆر زۆر پێویست نەبێ لە ماڵەکەی خۆی نێتە دەرەوە چونکە پێمان ناوەتە قۆناغێکی هەستیار و مەترسیدار پێویستی بە خۆپارێزی زۆر زیاتر هەیە یەکێکی ئیتریان داوامان لە هەموو لایەنانە کرد کە ئاست و پلەوپایی خۆیان بەکارێنن بۆ دەخالەتکردن لە کەری تەندروستی لێرە و داوایان لەیەکەین کە ڕێکاری یاسایی بەرامبەریانەگرینە بەر لە هەر ئاستێکا بن چونکە ئەوە پەیوەندی بە تەندروستی گشتیەوەیە و هەر کەسێک گومان بۆ دەستگای تەندروستی ئێمە و پشکنینەکان دروستکە ڕێکاری یاسایی گرینە بەر چونکە تاقیگەی ناوەندی عێراق و وەزارەتی تەندروستی عێراق و هەرێمیش مزداقێتی تەواو و تەصدیقی تەواویان بۆ پشکنینانە کردووە کە لە بەرەوەرایەتی گشتی تەندروستی سلێمانی ئەکرێن کە لەسەر ئاستێکی زۆر میهەنی زانستی تەندروستی پێویستە جێبەجێ ئەکرێن و خاڵێکی تر لەو خاڵانە بازاری دراوی سلێمانی کە قەرار بۆ ئەمڕۆ بکرێتەوە ئێمە دوامان خستاک و 23 مانگ بۆی ڕێکاری تەندروستی ورتر دابنرێ بۆ خۆشەویستانەی کە لە یەکە کارگێڕیەکانی دەرەوەی پارێزگای سلێمانین سەرۆکی هەموو یەکە کارگێڕیەکانمان ئاگادار کردەوە کە مۆڵەت پێدان بۆ هیچ کەسێک نییە تەنیا لە حاڵەتی زۆر زۆر تایبەتانە بێ بە ئاگاداری پارێزگا لە سەعات 12 شەو بۆ 6 بەیانی ئەتوانن هەر شتێکیان بوو لەو کاتەیە جێبەجێی بکەن بۆ بەڕێزانێش چکە کەس بێ گروپ بێ دەستە بێ کۆمپانیا بێ لایەن بێ ئەیەوێ کاری خێرخوازی بکە سوپاسی یەکەین بەڵام ئەبێ ئەو ئەرکەی لە سەعات 12 شەو بۆ 6 بەیانی جێبەجێ بکات ناکرێ لە کاتی ترا قەرەباڵخی دروستکرێ بۆ یەو دیاردەی کە دوێنێ ڕوویا لە ئەم نەسوورەکە کە ئێمە بە پێچوانەی و بین و دژی ئەو نوعە هەڵسو کەوتانە بووین نابێت بە هیچ جۆرێک دووبارە بێتەوە یەکێکی تر لەوانە باشتر ڕێخستنەوەی مەرزەکانە خێراترکردن و کاراترکردنی ئالوگۆڕی بازرگانیە دڵنیاکردنەوەی خەڵکە لە هەموو پێداویستە سەرەکیانەی لە سوتەمەنی لە خۆراک لە تەڕا لە وشکە لە پێداویستی ڕۆژانەیان کە بە شێوەیەکی باش دانراوە و قایمقامەتی سلێمانیمان ڕاستپاردووە لەگەڵ تەندروستی و سەندیکای تەندروستکارانە چەند نۆرینگەیەک بە مناوبە بکرێتەوە بۆ شوێنانی کە پێویستن بەڵام ئەبێ ڕێکاری تەندروستی ورد ئەوەی کە تەندروستی ئیڵێ ئەبێ وەکو خۆیان جێبەجێکەنەوە ئەمە بۆ دوکانەکانی خۆراکی خێراش ڕاستە تەنیا بە شێوەی دلیڤەری بۆ مەرجانی کە قایمقامەتی سلێمانی و لجنەکانی قایمقامەتی سلێمانی پەیڕەویان بۆ دەرەکەن و کۆمەڵێک ڕێنمایی تر کە لە ماوەیەکی کورتا هەموویان بڵاوکەینەوە.